ئەمێکم هەیە بۆ وەزیری کارەبا و مدیرعامەکان و ڕاوێژکارەکانی وەزارەتی کارەبا. ئەزانم کەم ڤیدۆیە بڵاوە بێتەوە پێ مەڵێن تەشیرەکەن، بەڵام ئەگەر داخی دڵم هەڵنەڕێژم بەڕاستی لەوانەیە بەو ناسۆرەوە نەتوانم چەند شەو و ڕۆژێ بمێنمەوانێ. بۆیە وازبی سەرشانی خۆمەوە تەشیر بە هیچ کەسێ ناکەم. ئەگەر لە سەدا هەشتای خەڵکی ئەم کوردستانە وتی ئەم قسانە ڕاز نییە، من جومعەی داهاتوو ئەڵێم خەڵک ڕاستەکە و من ڕاز ناکەم. بۆیە ئەم پەیامە بۆ وەزیری کارەبا و ڕاوێژکار و هەموو مدیرعامەکانی وەزارەتی کارەبا و دەسەڵاتدارانی ئەم حکومەتەیەوە چەند جار وادوو بەڵەنتان بە میلەتەدا ئەم کارەبایە چاکەن. ئەی نەهاتن وتان ئێمە جۆزەی بیزەم پێری دانەین کارەبا کە کێشەی نامێنێ و فولە بێ؟ ئەی ئەو جۆزە بیزەم پێریەی کە بە 3000 دینار بوو لە بازاڕە نەهاتن بە 20000 دینار بە خەڵکتان فرۆشت، کۆمەڵێ خەڵک پێی پڕ بوون و کۆمەڵێ خەڵک پێی دەوڵەمەند بوون کەچی هەموو ماڵێ جۆزە بیزەم پێری بۆ داندرا و کارەبا ئەرۆ خۆی مایەوە. دوایی هاتن بەیت و باللۆ ڕێشکەیان ڕێخەزووتیان ئەبێ هەموو ماڵێ جۆزەی زیرە چی بۆ داندرێ؟ ئەنجا کێشەی کارەبا نامێنێ، ئەنجا کارەبا بێ 24 ساعتی. هاتن هەموو ماڵێ لەسەر شان و بودجێ و میلەتە داماوە جۆزەی بیزەم پێریان بۆ داناوە و نەزانی ئەو جۆزەیە هەر ئاوا لە خۆی واتووە و دنیایە پارەی بەسەر خوراوە. جۆزەی زیرە چیان بەو ماڵە دانا کەچی کێشەی کارەبا نەک چارەسەر نەبوو. ئێستا لە هەندێ شوێنە کارەبا 4-5 ساعت هەیە. دەوەڵڵاهی دەسەڵاتم هەبوایە ئەو وەزارەتی کارەبایم داخست. دایان ساڵە وە خەریکی دزی و خواردنی و گەندەڵیە. باشە تۆ کارەبایە کە 30 ساڵە پێچانەکرێ، وەڵڵاهی دەسەڵاتم هەبوایە پارەی هەرچی جۆزە و هەرچی جۆزەی زیرەک و بیزەم پێری و هەرچی هەموویەتی لێ مەسەرنەوە ئەنجا فەسڵمەکردن نەمەێژێک شوێنە پلە و پایەوە بگرنەوانێ. تۆ جارێ 2, 3, 20 ساڵە 30 ساڵە ئەم کارەبا پێچاک نەکرا، ئای تۆ ئیشە چییە؟ لەبەرەوە دەسەڵاتدارانە جا دەسەڵاتداری وامان هەیە بێ شەرمانە لەسەر شاشەی تەلەڤیزۆن لە سەرەتای وەرزی پاییز و سەرەتای وەرزی بەهارە کە خەڵک پێویستی بە کارەبا نیاڵێ، ئەوە توانیمان 21 ساعت کارەبا بۆ خەڵک دابین کەین. ئەگەر ڕاستەکەی تو مەردی لە چلەی هاوین و چلەی زستانە وەرە بڵێ 23 ساعتمان کارەبا بۆ خەڵک دابین کردووە. وەڵڵاهی شەرمەزارییە ئەم خەڵکە، ئەم مامۆستا موچەخۆر و فەرمانبەرە داماوانە لە تاوی دزی و گەندەڵی و ناعەدالەتی ئەم کار بەدەست و دەسەڵاتدارە دز و گەندەڵانە ئەڵێن با موچەکەممان بچێتە سەر بەغاگی. نەخۆ کەس خۆشی لە بەغان نایە، بەس کە چامان لەم دز و گەندەڵانەیە ئەڵێن کورە با بچێتە سەر ئەوێ. ئەڵێن ئەوە خائینە. باشە ئەوە خائینە. ئەی چیە خائینە؟ کارەبای مڵاتە ئەفرۆشێ بە موسڵ و بە کەرکووک و بە دیالە. وەزارەتی کارەبای عێراق لە ئێستا لە موسڵە 21 ساعت کارەبا هەیە. کورە خاینی ئێوەن، دز ئێوەن، گەندەڵ ئێوەن، زاڵم ئێوەن، ستەمکار و گەندەڵ ئێوەن. کارەبای میلەتەکەشتان فرۆشتوە بیدەن بە ئەوان؟ کارەبا نییە. خەڵک 44 ساڵەوە ئێرانە لە پەنامانەوە شۆڕشی کردووە. نەوەوی هەیە، نەوەوی 34 ساڵە ئێمە ڕاپەڕینمان کردووە، کارەبامان نییە. وەڵڵاهی حەقە ئەم وتارە ئەگەر تۆ زەویشدان و مرۆڤبوونیان تیابێ حەقە دەسەڵاتدارانی ئەم وڵاتە، وەزیری کارەبا، ڕاوێژکارەکان، مدیرعامەکان، دەست زەکات چێشتە و کاکە.